الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە حەدیثێکی صحیح ترغیب هاتووە، خۆشەویستی خوا صلی الله عليه وسلم دەفەرمێ: يجيء القرآن يوم القيامة فيقول يا رب حله فيلبس تاج الكرامة. لە ڕۆژی قیامەتا قورئانی پیرۆز دێت، بەڵام بۆ کێ؟ بۆ کەسانی کە لە دنیا ئەهلی قورئان بوونە. ئەگەر قورئان دەزانی قورئان بخوێنە، ئەگەر نازانی خۆ دەتوانی گوێ لە قورئان بگری. لە ڕۆژی قیامەتا قورئانی پیرۆز دێت بۆ ساحەی مەحشەر، دەڵێ ئەی پەروەردگار فڵان کەس قورئان خوێن بوو لە دنیادا، ڕێز و حرمەتی لێ بگرە ئەی پەروەردگار، جلوبەرگی ڕێز و حرمەتی لەبەرکە. جلوبەرگی ڕێز و حرمەت واتە جلێکی لەبەر کرێ پێی ئەڵێن ئەم جلە جلی ڕێز و حرمەتە. چۆن لە دنیادا مەدالیا هەیە، کۆمەڵە خەڵاتێک هەیە، لە قیامەتیش خەڵاتێک هەیە، جلێک هەیە، جلوبەرگێک هەیە پێی ئەڵێن جلوبەرگ پۆشاکی ڕێز و حرمەت. خوا لەو کەسانەمان بگێڕێ. ئەی خوای پەروەردگار قورئانی پیرۆز دەفەرمێ جلوبەرگی پۆشاکی ڕێز و حرمەت بکە بەری فڵان کەس، لەبەری دەکرێت. دەفەرمێ یا ڕەبی زیده، ئەی پەروەردگار بۆی زیاد کە. فیلبس حلة الكرامة. ئەمجا دووبارە ئەو ئینسانە چی لەبەری دەکرێت؟ تاجی لەسەر دەکرێت، تاج، تاجی کەرامەت، جلوبەرگی ڕێز و حرمەت و تاجی ڕێز و حرمەت و کەرامەت. واتە لەبەری دەکەن جلوبەرگێک، دەڵێن فیلبس تاج الكرامة فیلبس حلة الكرامة، هەردووکی. ئەی پەروەردگار تاجی ڕێز و حرمەت بخە سەری فڵان کەس، ئەی پەروەردگار جلوبەرگی ڕێز و حرمەت بکە بەری فڵان کەس، چونکە لە دنیادا ئەهلی قورئان بوو. ئەو کەسانێک کە ئەهلی گۆرانی بن شمولیان ناکە، تاوانبارن، بەڵام ئەوانەی ئەهلی قورئان بن تاجێک دەخرێتە سەریان، چۆن تاجی پاشاکان هەیە، تاجی ڕێز و حرمەتە. ئەمە ئەم تاجە تایبەتە بەو کەسانەوە کە ئەهلی قورئان بوونە، ئەم جل و بەرگەش تایبەتە بە ئەهلی قورئان. ئەمجا قورئانی پیرۆز دەفەرمێ، سەیری کە لەم حەدیسە سێ شەفاعەت دەکا. یەکەم فەرمی خوایە گیان تاجی حرمەت بکە سەری، تاجی ڕێز و حرمەت کراوە سەری. دووەم فەرمی ئەی پەروەردگار جلوبەرگی ڕێز و حرمەت کە بەری فڵان کەس لەبەری کرا. سێیەمیش دەفەرمی یا ڕەبی ئیڕض عنه فیڕض عنه. قورئانی پیرۆز دەفەرمی ئەی خوای پەروەردگار لە فڵان کەس ڕازی بە، خوای گەورەش لێی ڕازی دەبێت. دەی ئەهلی قورئان بە، قورئان بخوێنە. واللهی لە دهۆکم خوێنا کاتی خۆی پیاوێکە هات بۆ مزگەوت، خوا لێی خۆش بێ نەماوە، زۆر بە تەمەن بوو، سەعاتێ سەعاتونێ پێش بانگی بەیانی دەهات، بەس قورئانی دەخوێند و شەو نوێژی دەکرد، هەموو نوێژەکان نیو سەعات سەعاتێ پێش بانگ لە مزگەوتا بوو. خوای گەورە گۆڕەکەی پڕکا لە نور و ڕەحمەت. پیاوێکی ئەختیاری بە تەمەن، قسەم لەگەڵا کرد، وتم تۆ چۆن قورئانی پیرۆز فێر بووی؟ وتی من تەمەنم 90 ساڵ بوو قورئانی پیرۆز فێر بووم، هەتا 90 ساڵ قورئانم نەزانی. منیش ئەڵێ کابرا ئەڵێ کاکە وەڵا تەمەنم 30 ساڵە تازە پێم لەبەر ناکرێ. کاکە لەبەر ناکرێ خۆ دەزانی بیخوێنیتەوە. وتی لە 90 ساڵی دەستم پێکرد، الحمدلله قورئانی جوانی دەخوێند، بەڵام قورئان خوێن بوو بەڕاستی. دەی پەروەردگار لێی ڕازی بە، خوای گەورەش لەو کەسە ڕازی دەبێ. ئەمجا بەو کەسە دەوترێ اقرأ وارقى ويزاد بكل آية حسنة. پێی دەوترێ فڵان کەس کە ئەو کەسە کەسێکی قورئان خوێن بۆ لە دنیادا، دەڵێن فڵان کەس بخوێنە، بە هەموو ئایەتێک لە بەهەشتا تۆ پلەوپایە بەرزەبیتەوە، وەک لە حەدیسا هاتووە و دەرەجەیەک و پلەوپایەک دەست ئەکەوێ لەگەڵ چاکەیەکی زۆر گەورەدا. بە هەموو ئایەتێک لە قورئانی پیرۆز دەیخوێنی لە بەهەشتا دەرەجەیەک بەرزەبیتەوە و خێر و چاکەیەکیش بۆ دەنووسرێ. کەواتە ئینشاءڵڵا ئەهلی قورئان بن. قورئان نازانی دەتوانی گوێ لە قورئان بگری، دەتوانی سورەتی ئیخلاص قل هو الله احد بخوێنە، هەر سێ جار بیخوێنە خێری خەتمەی قورئانی هەیە. لە حەدیثێکی صحیحدا هاتووە لە صحیح ئەبو داود، ئەمە بۆ کەسە عەوامەکانە، نەخوێنەوارەکان، ئەوانەی کە خوێنەواریان نییە. هیچ نازانن هیچ فێر نابن. پیاوێک هاتە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم من ناتوانم هیچ شتێک لە قورئان لەبەرکەم قورئانم پێ لەبەر ناکرێ شتێکم فێرکە جێگەی قورئانم بۆ بگرێتەوە جا ئەمە بۆ ناو نوێژ بێ یا بۆ غەیری نوێژ. خەڵکێ من خەڵکم دەناسی تەمەنی 30 ساڵ بوو سبحان الله نەیەتوانی شایەتمانەکەش بە تەواوەتی بێنێ نەیەتوانی هەرچەندی هەوڵاندا نەیەتوانی بێنێ ئەمەندە نەخوێنەوار بوو منە داماو بوو. تەمانە ئێستا خەڵکی ئەوەی کە خوێنەواری نییە ئەگەر گوێ لە فاتیحە و تەحیاتەکەیان بگری گوێ لە نوێژەکەیان بگری پڕە لە غەڵەت چونکە خوێنەواری نییە بەڵام دڵنیا بەخوا لێت قبوڵەکە بەڵام هەوڵدە ڕاستی کەرەوە ئەوەندەی توانات هەیە. بەڵام کەسێک خوێنەوار بێ عوزری نییە. ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شتێکم فێرکە جێگەی قورئانم بۆ بگرێتەوە. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم بڵێ سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله. ئەمە دەتوانین لەبەرکەین. فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمە بۆ منە هذا لله فما لي ئەمە بۆ خوای گەورەیە و ئەی چی شتێک بۆ منە من دەڵێم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله ئەمە ذکری خوایە بۆ خوایە ئەی چی شتێک بۆ من هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی بڵێ اللهم ارحمني وارزقني وعافيني واهديني پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم بڵێ خوایە گیان ڕەحمم لێ بکەی ئەمە بۆ خۆتە خوایە گیان ڕزق و ڕۆزیم بدەی خوایە گیان لێم خۆش بی خوایە گیان هیدایەتم بدەی ئەمە بۆ خۆتە ئەم دوعایانە بۆ خۆتە کەواتە ئەگەر قورئانیش نازانی زیکری خوا بکە ئینشاڵا جێگەی قورئانەکەت بۆ دەگرێتەوە. کاتێک کە پیاوەکە هەڵسا پیاوێکی دەشتەکی نەخوێنەوار ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ کاتێک کە ڕۆشت هەڵسا و ڕۆشت وتی ئەم شتانە دەکەم من قورئان نازانم دەڵێم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله اللهم ارحمني وارزقني وعافيني واهديني خۆشەویستی خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئا ئەم پیاوە دەستی خۆی پڕکرد لە خێر و بەرەکەت دەستی خۆی پڕکرد لە خێر و بەرەکەت واتە ئەگەر ئەمانە بکە خێر و بەرەکەتە بووی جا بۆیە قورئان نازانی زیکری خوا بکە گوێ لە قورئان بگرە بەڵکو ئینشاڵڵا بە ئەهلی قورئان لە ڕۆژی قیامەتا خوای گەورە قبوڵت کات لە حەدیثێکی صحیح تەرغیبە هاتووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەشتە ئیمامی ئەبو ئومامە کە صحابی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم دەفەرمی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بەلاما تێپەڕی من لێوەکانم دەجوڵا هەردوو لێوم دەجوڵا ئاگادار بن خەڵکی ئاوا نوێژەکە ئەو نوێژە قبول نییە ئاوا زیگرەکە لێوی ناجوڵێ ئەمە نە زیکری قەبوڵە نە نوێژی قەبوڵە ئەبێ لێوەکانت بجوڵێ بەڵام پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم کاتێ لە تەنیشتی کەسێک و نوێژ دەکەن ئیزعاجی مەکەن هاوار مەکە دەنگ زۆر بەرز مەکە چونکە ناشەرعیە پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم ئێوە لە خوایەک دەپاڕێنەوە نە کەڕە نە لاڵە نە کوێرە بۆچی دەنگتان بەرز دەکەنەوە خەڵکی ئیزعاج دەکەن بۆیە ئەو دەنگ بەرزکردنەوەی ناشەرعیە خوایەکە ئاگای لە هەموو شتێکە هیچی لێ ون نابێ بۆیە دەفەرمێ ئیمامی ئەبو ئومامە ڕەزای خوا لێبێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەلاما تێپەڕی من لێوم دەجوڵا واتە زیکری خوام دەکرد بەڵام دەبێت لێوت بجوڵێ کاتێک کە نوێژ دەکەی یا زیکری خوا دەکەی لێوەکانت بجوڵێت ئەگینا خوا لێت قبوڵ ناکات لە دڵەوە بێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەی ئەبو ئومامە چی دەڵێی وتم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زیکری خوا دەکەم یادی خوا دەکەم پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئایا شتێکت پێ بڵێم کە ئەم زیکرە شەو و ڕۆژ زیکری خوا بکەیت بەقەت ئەم زیکرە خێر نییە شەو بدەیت دەم ڕۆژەوە ڕۆژ بدەی بەدەم شەوەوە واتە 24 سەعات زیکری خوا بکەیت کە چەندێ خێرە هێشتا ئەمە خێرتر و گەورەترە ئەم زیکرە چییە؟ سبحان اللە عدد ما خلق وسبحان اللە ملء ما خلق. وسبحان اللە عدد ما فی الارض والسماء وسبحان اللە ملء ما فی الارض والسماء وسبحان اللە عدد ما احصی کتابه وسبحان اللە عدد كل شيء وسبحان اللە ملء كل شيء. و الحمد لله کەش بە هەمان شێوە بڵێیتەوە، بڵێ الحمد لله عدد ما خلق والحمد لله ملء ما خلق والحمد لله عدد ما في الأرض والسماء هەتا کۆتایەکی. ئەم زیکرە بخوێنی، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەوە لە هەموو زیکرێک خێرترە. سبحان الله عدد ما خلق وسبحان الله ملء ما خلق وسبحان الله عدد ما في الأرض والسماء وسبحان الله ملء ما في الأرض والسماء وسبحان الله عدد ما أحصى كتابه وسبحان الله عدد كل شيء وسبحان الله ملء كل شيء. ئەمجا سبحان الله کەی لێ بکەرەوە الحمد لله کە بخە جێگاکەی، الحمد لله کەش بکە، ئەوە لە هەموو زیکرێک خێرترە. بۆیە ئینشاءاللە هەوڵدەن لەبەری کەن بە ئیزنی خوا. دوایش ڤیدۆکە بڵاو دەکەینەوە، دەتوان بە خۆتان گوێ لە ڤیدۆکە چەند جارێ بگرن، لەبەری دەکەن بە ئاسانی، بینوسەرەوە لەبەری کەن. گەورەترین زیکرە، چونکە باسی گەورەی خوای پەروەردگار دەکەی. بۆیە ئینشاءاللە زیکر و یادی خوا بکەن، چونکە ئینسان بە زیکر و یادی خوا لە جەهەنم ڕزگاری دەبێت و دەڕاتە بەهەشتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح جامع صغیرە دەفەرمێ خوای گەورە لە ناو زیکرەکاندا چوار زیکری هەڵبژاردووە، چوار وشەی هەڵبژاردووە لە ناو وشەکاندا و قسەکاندا، ئەوی سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم هەر کەسێک بڵێ سبحان الله، خوای گەورە 20 خێر و چاکەی بۆ دەنووسێ و 20 گوناه و تاوانیش لە گوناه و تاوانەکانی دەسڕێتەوە. واتە هەموو سبحان الله کە تۆ دەڵێی سبحان الله 20 چاکە دەسەکەوێ و 20 گوناه و تاوان لە گوناه و تاوانەکانە دەسڕێنەوە. هەر کەسێ بڵێ الله ئەکبەر بە هەمان شێوە 20 چاکەی دەسەکەوێ، 20 گوناه و تاوانی لێ دەسڕێتەوە. هەر کەسێک بڵێ لا إله إلا الله 20 چاکەی دەسەکەوێ، 20 گوناهی لێ دەسڕێتەوە. هەر کەسێک بڵێ الحمد لله 30 چاکەی دەست ئەکەوێ، 30 گوناه و تاوانیشی لێ دەسڕێتەوە. کەواتە ئەگەر جارێک بڵێی سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر چەند چاکە دەستکەوت؟ چەند چاکە دەستکەوت؟ 90 چاکە. چەند گوناه و تاوانە لێ ڕۆشت؟ 90 گوناه و تاوان یەک جار. کەواتە لە بیری مەکە ئینشاءاللە بەردەوام بیڵێ. ئەو چوار زیکرە زۆر زۆر گەورەی لای خوای پەروەردگار. لە حەدیسێکی صحیح بخاری دا هاتووە، ئیمامی ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێت دەفەرمێ وتم ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چ کەسێک لە ڕۆژی قیامەتا بەختەوەرترین کەسە بە شەفاعەتی تۆ، واتە چ کەسێک شمولی شەفاعەتی تۆ دەکا و شەفاعەتی تۆ دەگرێتەوە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ئەی ئەبو هورەیرە ڕەزای خوای لێ بێ، من گومانم وابوو کە هیچ کەسێک ئەم پرسیارە لە من ناکا جگە لە تۆ، چونکە تۆ زۆر دەبینم سووری حەریصی لەسەر ئەوەی بەدوای حەدیث پێغەمبەری خوا بگەڕێی صلی الله علیه وسلم، دەبینم زۆر هەوڵ ئەدەی بۆی شارەزا بیت، بۆیە گومانم وابوو کە هیچ کەسێک ئەم پرسیارە لە من ناکا پێش تۆ. بەختەوەرترین کەس فەرمی أسعد الناس بشفاعتي يوم القيامة من قال لا إله إلا الله خالصا من قلبه أو نفسه. بەختەوەرترین کەس بە شەفاعەتی من لە ڕۆژی قیامەتە لە هەموو کەسێ زیاتر کە شمولی دەکا و دەیگرێتەوە، شەفاعەتی من بۆ کەسێکە بڵێ لا إله إلا الله بەڵام بە ئیخلاسەوە بۆ ڕەزامەندی خوا بێ، شەریک بۆ خوا بڕیار نەدا، داوای یارمەتی لە دار و بەرد و قەبر و هیچ شتێک نەکات. ئینسان کە خوای ناسی باوەڕی بە دار و بەردێک نابێ. پیاوێکی ئیماندار هەبوو، شوان بوو. ڕۆژێک کەسێک هات بۆ لای، لەوانەی کە جاران خەڵکیان دەخەڵەتان بە ناوی زەکات و نازام چییەوە، وتی فڵان کەس منی ناردووە ئەبێ ئەوەندە مەڕم بدەیتێ. داوای سەد مەڕی کردووە بۆ نمونە. شتی وا چۆن نەبێ کاک؟ و هەڕەشەشی کردووە وتوێتی ئەگەر مەڕەکانم نەداتێ مەڕەکانی ئەکەم بە بەرد. ها جارە مەڕەشان نەکرا ماڵەکەی سووتێنم وای لێکەم. پیاوچاک ماڵی خەڵکە سووتێنێ، پیاوچاک خەڵک کە ڕووکوێرەکە و سووتێنێ، پیاوچاک مناڵی خەڵکە کوژێ. کورەماکەی پیاوچاکم، پیاوچاک شتی وابێ چۆن شتی وایە بۆ خاتری خوا؟ ئینسان تۆزێک. وەک باسم کرد لە وتارەکانی پێشوە نیعمەتی عەقڵ زۆر گەورەی خوا بە ئینسانێکی بدە. ئەگەر مەڕەکانم نەداتێ ئەوەندە مەڕم نەداتێ هەموو مەڕەکان یەکەم بە بەرد. وتی وەڵڵاهی یەک مەڕی نادەمێ. بڕۆ پێشی بڵێ زان چی پێ بڵێ؟ بڵێ مادەم ئەو بتوانێ مەڕ بکا بە بەرد ئەتوانێ بەردیش بکا بە مەڕ. ئەو هەموو شاقە بۆی بخۆی بکا بە مەڕ و چی پێویستی بە مەڕی خەڵکە؟ ئەوە ئینسانی عەقڵ ئاوایە. ئێ کاکە ئەو شاخە شاخێکی گەورە بکە مەڕ ئەزانی چەند ملیۆن مەڕی تیا دەرەچێ؟ چی پێویستەکە مەڕ بکەی بە بەرد؟ ئەو تا بتوانی مەڕ بکەی بە بەرد توانی بەردیش بکەی بە مەڕ. ئەگەر خۆ ڕاستی وایە بێ وابێت. ئینسان ئەگەر خوای ناسی دەزانێ ئەم شتانە هەمووی درۆیە، دەسەڵات تەنها لای خوایە. گەڵادارێک خوای گەورە دەفەرمێ لە قورئانی پیرۆزە گەڵادارێک بەبێ ئەمری خوا ناکەوێتە خوارەوە. ئیتر چۆن خەڵک توانێت تۆ کوێرکا و ماڵی تۆ بسووتێنێ؟ هیچ شتێک بەبێ ئەمری خوا نابێ. ئینسان عاقڵ بێت ناخەڵەتێ بەو شتانە. هەر کەسێک بە ئیخلاسەوە بڵێ لا ئیلهە ئیلا اللە خوا تاک و تەنها و شەریکی نییە، بە دڵنیایەوە لە قیامەتە لە پێش هەموو کەسێکە شمولی شەفاعەتی پێغەمبەری خوا دەکات صلی الله علیه وسلم. خوا لەو کەسانەمان بگێڕێ. لە حەدیثێکی صحیحدا لە صحیحە هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمی ئەو زیکرانەی کە ئێوە دەیکەن دەڵێن سبحان الله الحمد لله لا اله الا الله الله اکبر ئەم زیکرانە سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر ئەم زیکرانە چیمان بۆ دەکەن کە ئێمە زیندوو نێشتا پێش قیامەت دەفەرمێ بە دەوری عەرشی خوای گەورەدا دەسوڕێنەوە. عەرشی خوا کە گەورەترین مەخلوقی خوایە بە دەوری عەرشا دەسوڕێنەوە. ئەو زیکرانە کە تۆ دەیکەی دەنگێکیان هەیە وەکو دەنگی هەنگ، ها کوورەی هەنگ دەنگێکی لێوە دێ، شاری هەنگ گوێی لێ بگرە دەنگێکی زۆر عەجایبیان دێ. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو زیکرانەی کە ئێوە دەیکەن ئەو چوار زیکرە بە تایبەتی هەموو زیکرەکانی تریش بە دەوری عەرشی خوای گەورەدا دەسوڕێنەوە، دەنگێکیان هەیە وەکو دەنگی هەنگ لە ناو کوورەی هەنگا ئەو دەنگە دەبیستی لە شارە هەنگا. ئەو زیکرانە باسی خاوەنەکەی دەکەن، واتە ئەو سبحان اللهی والحمد لله ولا اله الا الله والله اکبر ئەم زیکرانەی کە دەکەی وە زیکرەکانی تریش هەمویان بە دەوری عەرشا دەسوڕێنەوە ناوی تۆ دەهێنن، تۆ ناوێکت هەیە ئەو زیکرانە دەکەی بەردەوام بە دەوری عەرشا ناوی تۆ دەهێنن ئەو زیکران ناوت دەهێنن فڵان کەس فڵان کەس فڵان کەسی کوڕی فڵان کەس فڵان کەسی کچی فڵان کەس ئێستا زیکری خوای کرد ئێستا ناوی خوای هێنا ئێستا ئەو زیکرەی وت بەردەوام ناوت دەهێنن. بۆیە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئایا کەسێک لە ئێوە پێی خۆش نییە بەردەوام لای خوای پەروەردگار ناوی بهێنرێ؟ پێتان خۆشە؟ دەی زیکری خوا بکەن. والله هەر کاتێک زیکری خوات کرد سبحان اللە والحمد للە ولا اله الا اللە واللە اکبر سبحان اللە وبحمده سبحان اللە العظیم هەر زیکرێک لە زیکرەکان کە تۆ ئەنجامی ئەدەی واللهی لە سەروی ئاسمانەکانە و لە عەرشی خوای پەروەردگار ناوی تۆ دەهێن لە خزمەتی خوادا. جا کەسێک لە ئێوە پێی خۆشە بەردەوام لە خزمەتی خوادا ناوی بهێنرێ با زیکری خوا بکات. پێتان خۆشە بیسەلمێنن، پێمان خۆشە با بیسەلمێنین. پێتان خۆشە کەسێک لەوە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم بەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆرمان پێ خۆشە لای خوای پەروەردگار ناومان بهێنرێ بەردەوام و پێمان خۆشە بەردەوام لە دەوری عەرشی خوای پەروەردگارە ناومان بهێنرێ ئەوش بە زیکری خوا دەستمان نەکەوێ نەک بە گۆرانی. لە حەدیثێکی صحیح بخاری مسلمدا هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم باسی خێر و صدقەمان بۆ دەکە دەفەرمی هەر کەسێک بە قورسایی و وەزنی نیو خورما یاخود خورمایەک بەقەت خورمایەک خێر بکەی بەقەت خورمایە خورما زۆر گەورە نییە حتا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەگەر بە لەتە خورمایەکیش بوو خێر و سەدەقە بکەن خۆتان لە جەهەنم ڕزگار کەن. هەر کەسێک بەقەت خورمایەک ببەخشێت لە پارەی حەڵاڵ بەس پارەکەی حەڵاڵ بێت خوای گەورەش ئەوەی حەڵاڵ و پاک نەبێ قبوڵی ناکە و ئەوەشی پاک و حەڵاڵ نەبێ بەرز نابێتەوە بە لای خوای پەروەردگار. ئەگەر بەقەد خورمایەک وەڵا بەقەد نیو خورمایش تۆ خێر و سەدەقە بکەیت لە حەڵاڵ و پارەی پارەی حەڵاڵی خۆت خوای گەورە ئەوەی حەڵاڵ نەبێ وەری ناگرێ وەشی حەڵاڵ نەبێ بەرز نابێتەوە بۆ ئاسمان. ئەمە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە بە دەستی ڕاستی خۆی وەری دەگرێ. ئەمجا ئەو خێر و سەدەقەیە گەورە دەبێ، خوای گەورە ئەو خێر و سەدەقەیەت بۆ گەورە دەکا، پاداشتەکەی. حتا وەکو شاخێکی گەورە لێ دێ بەڵکو ئەفەرمێ لە شاخێکیش گەورەتر دەبێ. جەند دەنکێ خورما کە بۆ خوا بیبەخشی بە حەڵاڵی خوای گەورە پاداشتەکەیت بۆ گەورەکە حتا وەکو شاخێکی گەورەی لێ دێ. شاخێک لە کوێ خورمایەک لە کوێ نەک گرت شاخ شاخە بەرزەکان. کەواتە ئەگەر ئینسان بە ئیخلاسەوە بۆ خوا شتێک ببەخشێ نەک بڵێ ئێستا ئەوەم بەخشی ئێستا ئەوەم بەخشی ئەوەم کرد ئەوەم کرد بۆ خوا بیکی تەنها بۆ خوا. پیاوچاکی وا هەبووە یارمەتی چەندەها ماڵی داوە دوای مردنی زانیوانە فڵان کەسە نەیان زانیوە وتیانە وەڵای کەسێک شتیمان بۆ دێنی شەو یارمەتی ماڵێکی زۆر ئەدا شەوان شتی بۆ بردن ئاردی بۆ بردن خواردنی بۆ بردن نانی بۆ بردن بەس نەیانەزانی کێیە بۆیانی داناوە ڕۆشت باس کاتێک کە مرد چەند ڕۆژێکی بەسەر ئاچوو ئەو خێر و سەدەقەیە نەما ئەمجا زانیان فڵان کەس ڕەحمەتی خوای لێبێ کاتێکیش کە ڕوتیان کردەوە شۆردیان تەماشایان کرد هەموو پشتی شوێنی شتەڵگرتن ئەمەنی شتەڵگرتەوە بە فەقیر و فوقەرا هەموو شوێن پشتی دیارە کە کۆڵی زۆر هەڵگرتەوە بە فەقیر و هەژارەکان ئەمە بۆ خوایەکە نەکەوانێک کە پۆز لێدن حەیە فەقیرە بن و کەرامەتی ئەشکێنن. یا ڕەبی خوایە لە گوناهەکانمان خۆشبی لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆشبی یا ڕەبی خوایە زمانمان بە زیکر و یادی خۆت پارا و فەسیح بکەی بەردەوام زیکری تۆ بکەین یا رب العالمین. خوایە گیان بە خۆشەویستی خۆتمان قبول کە یا رب العالمین. خوایە گیان ئاخرمان بەخێر بگێڕی نوێژ و ڕۆژ و عیبادەتمان لێ قبول کەی یا ڕەبی خوایە ئەوانەی نەخۆشن شیفایان بدەی ئەوانەی دەردەدار و خەمبارن خوایە لەسەریان هەڵگری ئەوانەی قەرزارن قەرزاریان بۆ دەبرکەی ئەوانەی فەقیرن حاڵیان باش کەی یاڕەبی خوایە داوات لێ ئەکەین شەوێک ڕۆژێک بمان مرێنە خۆت لێمان ڕازی بی لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بە یا رب العالمین. آمین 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 وصلی الله علی محمد و آله و صحبه اجمعین.